Hello everyone. We will start to first of all in the name of Allah. Bismillahirrahmanirrahim. Hakikaten easy slot and live Başa. وديمو burada. This web game listen to in chapter 3. طبعا ام بابته تنها بو كاتي چیە تەنها بۆ کاتی بایکۆت بەم شێوەی لێکراوە کە ناچارین وەکو بارێکی ناچارین نتنس سێر لەو say what if two objects interact the magnitude of the force exerted on the object 1 by object 2 is equal to the magnitude of force simultaneously exerted on object 2 by object 1 and these two forces are opposite in direction. Say about اگر بقوة دەستمان بکێشین بەم مێزە هەڵبەتە مەژە ناو پۆلابەتە لەباکەین ئەمەی تۆ کە لەسەر مێزەکە فۆرسێکی خەتی سەری پێڵێن ئەکشن فۆرس ئەوەی مێزەکە کە لەسەر دەستی تۆیە پێڵێن ریاکشن فۆرس. Both of them are equal in magnitude but in opposite direction. بەچی ئازانی ئەکشن ئەند ریاکشن ڕوەدا کاتێک کە تۆ دەستی کێشی بە مێزەکە دەستی ئازاری پێگە. So it tells you that the second object exerts an opposite but as equal in magnitude on your hand. So this is called a Newton's third law. Newton's third law, pure action and reaction. A pair of simultaneous equal but opposite forces resulting from the interaction of two objects. لبروي دو object أو رؤدا. یکی کان تو که کشی به ما پیلن اکشن فورس او لسر تو پیلن چی پیلن ریاکشن فورس ام دو فورس equal but in opposite direction. بەڵام ڕەنگە پرسیارێکی خوێندکارێک بێ بڵێ باشە هەر کاتێک دوو فۆرس equal بێ و opposite in direction بێ نابێ ریزڵتانتیان بکاتە زیرۆ ئێمە دەڵێن نەخێر ئەوە کاتێکە بێ کە فۆرسەکەیان لەسەر ئۆبجێکتی سێم بێ. ئێستا تۆ دقت بە خۆ ئەگەر گریمان ئەم دوو فۆرسە بەقەدەر یەک بن خۆ ئۆپۆزیتشن ئەوەتە ساڵ لەگەڵ ساڵ ئۆپۆزیتن بەڵام ریزڵتانتیان هەر ناکاتە زیرۆ لەبەرچی لەبەرەوەی کە طبعاً لەبەرەوەی ئۆبجێکتی سێم نییە یعنی تۆ ئێستا دەستێکێشی بەم مێزە ئەمە ئۆبجێکتی چەندەمە ئەم دەستمان یەکەمە مێزەکە دووەمە ئەبێتە تو ئۆبجێکت بەڵام بۆ نمونە ئەگەر تۆ فۆرس بخۆینە سەر ئەم کالکولەیتەرە دوو فۆرسی خەیتە سەر both of them are equal but in opposite direction so in this case resultant force on this object is equal to 0 کاتە resultant force لەسەر ئەما کاتە 0 ئەگەر دوو فۆرس ئیفێکت کات سەر ئۆبجێکتێک بەڵام تۆ کاتێک کە بەم حاسیبە ئەیکێشی ئەبێتە چەند ئۆبجێکت دوو دەستی من و ئەو ئەبێتە دوو کاتە ریزڵتان ناکاتە چەند ناکاتە زیرۆ تەبەن ئەم شەرحە خوێنی تۆ لای خۆت ڕێک باسی ئەوواکە ئەم چەکوشە کێشی بە بزمارەکە مادەم ریزڵتان فۆرس ناکاتە زیرۆ ئەبینی وردە و لە بزمارەکە داکوترێت ئەوەش ئەگزامپڵێک و ڕوونکردنەوەیەکە لەسەرەوەی کە لە ئەکشن ئەند ریاکشن فۆرسا ریزڵتان فۆرس is not equal to 0 يعني بنووسین ئەڵێن is not equal to what to 0. Field forces also exist in pairs. بۆ field forces ئەم قسەیە هەر ڕاستە ئەمیش بە شێوەی جووت ئیشەکەن چۆن ئێستا بۆ نمونە ئەم قەڵەمە بەرێمە بۆ خوارە باشە ئیرث فۆرسێکە خاتە سەر ئەم ماجیکە ئەم قەڵەمە باشە قەڵەمەکەش فۆرسێک خاتە سەر ئیرث بەڵام فۆرسی گرافیتی کامیان زۆرترە تەبەن هی هەردووکیان بەقەدەر یەکن but in opposite direction هەردووکیان یەک شتن بەقەدەر یەکن بەڵام ڕەنگە خوێندکارێک بڵێ بۆچی ئەم
بەرەولای ئێرتەکە ڕوا ئێرت بەرەولای ئەم نایە تەمە لە ڕاستیە ئێرتیش بەرەولای ئەمە جوڵێ بەڵام ڤیلۆسیتیەکە ئەوەنە کە مەستی پێ ناکرێت ئەمە یەک دوو تەمان ئەکسلرێشنی ئەوەنە کەمە هەستی پێ ناکرێت لە بەرەوەی ماسی زۆرە خۆمان وتومان شتێکی واماوەتەوە وتومان ئەکسلرێشن ئەکاتە چی سەمەشن ئۆف فۆرس ئۆڤەر ماس ئێرت ماسی زۆرە ئەکسلرێشنی کەمە و ئەمە قەڵەمەکە بەرەی نەخوارەوە ماسی کەمە بەڵام ئەکسلرێشنی زۆرە ئەو بۆی هەستی پێکەن ئەگینە هەردووکیانە جوڵێن لە ڕاستیە بەڵام هی ئێرت ئەوەندە کەمە باسکردن نایە ئەگینا بەڵێ ئەویشە جوڵێ کەواتە فۆرسی کامیان زۆرترە ئەڵێن both of them are equal but in opposite direction کە ئەم شەرحە خوێنیتەوە بە تەواوەتی تەنها ئەوەت بۆ ڕوون ئەکاتەوە باشە باش ئەمە پەڕی حوتە page number 8 باسی چیەکە page number 8 باسی چیەکە ئەمەیان وردە بە بزانین دوای ئەوە چی مانای everyday forces فۆرسەکان لە ژیانی ڕۆژانەمانە یەکەم بە چی دەست پێەکەین بە weight what is weight after this we'll start to the normal force what is the normal force ئەمە everyday forces دەست پێەکەین سەرەتا بە چی بە weight okay everyday forces ئەو فۆرسانە لە ژیانی ڕۆژانەمانە چەند فۆرسێکی simplest case باسەکەین دەبان یەکەمیان weight what is weight itself weight is equal to the Fg symbolized by Fg okay gravitational force a force exists on you it produced between any two objects لبين همو دو object هەیە ئێستا ئەم دوانە یەکتر کێشەکەن ئەو پێڵەن FG طبعا بەڵام بۆچی دەرناکەوێت لە بەرەوەی ماسەکانیان زۆر کە ماستی پێ ناکەین و لەگەڵ ئێرت ئێمە بۆ پۆلیانزە زۆر تەرکیزەکەین سەرەوەی گرافیتیشنال فۆرسی ئێرت ئەگینا بۆ هەموو ئۆبجێکتێک ڕاستە ئەم قسەیە ئەم ماجیک ئەم قەڵەمە بەرەدەینەوە دقەتەوەی بۆ لە ماجیک چکە لە پۆلان ماجیک بەکارێن بەو شێوەیە ئەگەر دەستمان لەم قەڵەمە بەردەین یەکسەر بەرەو ئێرتە ڕوا بۆ بەهۆی گرافیتیشنال فۆرسی چیەوە ئێرزەوە ئەڵێن چی the force of gravity acting on an object effecتی لەسەر objectێک بەڵام the force of gravity exists on the ball by earth Fg is a vector quantity دیارە لەسەرەوە باسی ئەوەکە ئەگەر تۆپێکی بڵێن تێنس لەگەڵ تۆپێکی یاریکردە بێنین کە هی فوتبۆڵە کامیان قورسترە تەمەنی فوتبۆڵەکە تۆپی تێنسەکە بەرەوەی ماسی کەمە کەواتە وێتەکەیشی کەمە تەمەن ڤێکتەرە مەگنیتیود و دایرێکشنیشی هەیە called weight the magnitude of this force Fg is a scalar quantity that can be calculated using the equation Fg equal to mg بە scalar quantity حسێبیەکەی ئەگەر گرافیتی جیەکە بڵین ماینەسی بۆ دانەنەی بەس لە ڕاستیە کە دوای ڕزەڵتانتی بۆ دانەی دایرێکشنێکی بۆ دانیت چونکە ئەویش فۆرسە و فۆرسیش کوانتیانە ڤێکتەرە وا حسێبی کردووە کە جیەکەش کۆنستانت بێ بە بێ ڤێکتەر ئەوە بۆیە لێوێ ئەڵێ چییە سکێلەرە where m is the mass of the ball g is the magnitude of the acceleration due to the gravity بۆیە ئەڵێ لێوە بە سکێلەر ناوێبە کە جیەکەش بەچی داوبنەی بەس مەگنیتیودەکەی بڵێ ئەگینا لە ڕاستیە ڤێکتەرە weight unlike mass is not an inherent property of an object because weight depends on the force of gravity weight depends on the location for example ئەوە ئێستا بۆ باسەکەم باوکە weight ئەگۆڕێ بە گۆڕانی شوێن بەڵام ماس ناگۆڕێ باشە بۆچی بۆ نمونە تۆ لەسەر وادانێ لەسەر ئێرت ماسەکەت چەندێک بێت ماسەکەت 10 کیلۆگرام بێ باشە بەزاخر ناگوجێ بۆ تەلەبە گریمان 50 کیلۆگرام بێ باشە لەسەر ئێرت ئەگەر حسێبیکەی
ئەڵێ FG equal to mg ئێمەکەت 50 times 9.81 ئەمە ئەگەر زەربی ئەوەنەی کەین 9.81 it will be 49,490 نیوتن ئەوە ناکە باشە بەڵام ئەگەر لەسەر مون حسێبیکی بۆ نمونە FG دیسانەوە کاتەوە mg ئێمەکە 50 بەڵام G لەسەر مون ئەکاتە شەژێکی ئێرە ینی 9.8 دابەشی 6کە ئەکاتە 1.63 زەربی 1.63 کە زەربیەکەی 50 times 1.63 so the result will be 81.5 Newton. FG چۆن ئەگۆڕێ لەسەر مون و لەسەر ئێرت بەڵام ماسەکە ناگۆڕێ ماس پرۆپرتی ماتریاڵە ناگۆڕێ بەڵام ها لێراڵێ چی mass is, weight unlike mass is not an inherent property of an object property objectەکە نیە بۆی ئەگۆڕێ بە چەند هۆکار یەکێک لەوانە شوێنەکە بگۆڕێ بۆ نمونە لە بینی پلانێتەکانە ئێرت و جوپیتێر و إلى آخره. Even on Earth an object's weight may vary with location. ئێرت تەنان تەمان لەسەر ئێرتیش خۆی هین ئەگۆڕێ وەیتە گۆڕێ بۆ نمونە ئەو ئۆبجێکتانەی کە زۆر بەرز بن وەیتەکانیان کەمترە لەوانەی کە چین کە نزیکن لە سنتەری ئێرتەوە ئاشا ئەڵێ even with location objects which were less at higher altitude than at sea level because the value of G decreases as the distance from the center is increased. هەتا ئۆبجێکتەکان بەرزتر بن لەسەر ئێرتەوە پێڵێن سی لێڤڵ ئاسە ڕووی دەریاوە ئەوە وەیت کەمەکە بەڵام ماس ناگۆڕێ یان بە گوێرەی ئەوەی کە ئێرت bulges out slightly at the equator خۆی ئێرت لە ئەسڵا شقڵێکی تقریبان ئەوای هەیە ئەمانەی دوورترن وەک لەوە ئەمە پێڵێن ئیکواتۆر ئەمە پێڵێن پۆڵەکان لەبەرەوەی لێرە دیستانس R زۆرترە تا R زۆرتر بێ FG less باشە FG less لێرە FG more لێرە FG چییە زۆرترە بەڵام لێرە FG کەمترە کاتە باسی ئەوەمان کردو کە gravitational force ئەگۆڕێ بەمانە یەکەم بە گوێرەی پلانێتەکان ئەگۆڕێت باشە پلانێتی بۆ نمونە مون ئێرت Saturn for example ئەوە FG ئەگۆڕێ بەڵام ماس ناگۆڕێ اینجا زۆرجە هەر لەسەر ئێرت خۆی بەپێی دیستانس لەسەر ئێرتەوە بەرز بوونەوە لەسەر ڕوویزەوە لێکە وەیتەکەت بگۆڕێ و خاڵێکی تر هەر لەسەر ئێرت خۆی بەڵام بەهۆی گۆڕان لە لۆکیشنە لە FG لە پۆڵەکان و بێ بەرەو ئیکواتۆر لێرە لەبەرەوەی تەوان ئێرت تقریبا شکلی هەلکەیە لێرە بەڵز ئاوتێکی تایە چونە دەرەوەی تایە بۆی FG لێرە کەمە FG لەوێ چییە FG لەوێ زۆر ئەوە FG اینجا شتێکمان هەیە بە ناوی normal force FN normal force چییە وەچی لە فێربین a force exerted by one object on another in a direction perpendicular to the surface of contact سێکەڵاوک من ئەم کالکولەیتەرە لێرە داهێنم ئەم کالکولەیتەرە فۆرسێک خاتە سەر ئێرە پێڵێن action force بەرامبەر ئەوە چیمان هەیە reaction forceمان هەیە reaction force ئەم شێوەیە دەرەچێت reaction force بەرامبەر بەم کالکولەیتەرە بۆ سەرەوە دەرەچێت ئەو پێڵێن FN normal force یان reaction force شی پێوتێ و normal force شی پێوتێ ئۆکەی پەرپێندیکولەرە لەسەر ئەم ڕووە ئەوە بۆیە پێڵێن نۆرمەڵە نۆرمەڵ ینی FN ینی پەرپێندیکولەرە باشە ئەو پێڵێن normal force کەوتۆ دەیتر باسیەکەین ئەو لێ نمونەی بە تەلەڤیزیۆنێک گێناوەتەوە لەسەر مێزێک کە دانراوە Newton's law to explain why the television does not continue to fall toward the center of Earth ئەڵە تەلەڤیزیۆنێکمان لەسەر مێزێک داناوە بۆچی بەردەوام نابێت بکوێتە خوارەوە ئێستا من ئەم قەڵەمە لەسەر ئەم مێزە دانێ بۆچی ناکوێتە خوارەوە دەی لەبەرەوەی چی هەیە ئەمە ڕاستە ئەکشن فۆرسیە بەرامبەر ئەمە ریەکشن فۆرس هەیە وتمان ئەپۆزیتن لەگەڵ یەکا و
equal in magnitude أو opposite to equal in magnitude راسا بيلن reaction force بيشيلن normal force. This force is the force exerted on the television by the table. This force is called a what? Normal force. باش ئەم خاڵانە گرنگن و definitionەکان گرنگن و ئێستا باسی چی شەکەین باسی تەواوەتی normal forceەکەین ئەگەر لەسەر inclined plane بێت. Okay. باسی چیەکەین باسی normal force. What is normal force? But on an inclined plane. ئەلێرە تەلەبە بێت تۆز بەوریایە و مامەڵی لەگەڵ بکات واتە دایاگرامی بۆ کێشین تاکو ئێستادەیی تەواوەتی لێ بکەین. Look. ئەڵێ چی؟ The normal بۆچی normal بەکارێن؟ The word normal is used because the direction of the contact force is perpendicular to the table surface as shown in the figure 311a. وەکو ئەمە ئەمە AFG action force ئەوەش reaction force وەلە بەرەوەی نۆرمالە لەسەری بۆیە ئەڵێن ئەوە چییە؟ ئەوە پێڵێن بۆیە پێڵێن normal force. اینجا the normal force is always perpendicular to the ئەوە مانوێت اینجا is always perpendicular to the contact surface but is not always opposite in direction to the force of gravity. ئاگاداری ئەوە بن سێکەوەکە normal force هەمیشە پێچەوانەی gravity نییە وتومان normal to the surface بەڵام هەمیشە پێچەوانەی gravity نییە ڕەنگە کۆمپۆنەنتێکی پێچەوانەی چی بێت opposite gravity بێ. باشە ئێستا ئەمە ڕوونەکەینەوە سێکە باوکە. If you have an inclined plane like this I'll do it for you in black. Okay. ئەگەر inclined planeێکمان هەبێ ئەوە if you have an inclined plane weighty ئەم objectە بەرەو کوێیە؟ بەرەو خوارەوە. ئەمە ئێبچی باشە اینجا ئەمە ئەگەر ئەنەڵایزی بکەین تەبەن ئەمە بێتە ثێتا باشە بە ئەنگڵک inclined plane بە ثێتایە دوای وەرە ئەمە ئەنەڵایز کە بۆ ئێرە و بە پەرەڵێڵی وە لەگەڵ perpendicular on the surface ئەو کاتە ئەمە چ ئەنگڵێک بێ ئەمەش هەمان ئەنگڵە. باشە پروفی هەیە بەڵام پێویستمان پێی نییە تەنها ئەو نەبزانە ئەوە چ ئەنگڵێک بێ ئەوەی نۆرماڵەکەش هەمان ئەنگڵە. باشە ئێستا چی بەرامبەر ئەمەیە؟ ئەمە بریتە لە FN دقت بە بەرامبەر FG نیە FN لەم بارەیە ئەی بەرامبەر چییە؟ بەرامبەر ئەوەیە کە ئەنەڵایزیەکەین ئەمانە بێتە FG sin ثێتا ئەمانە بێتە چی؟ FG cosine theta. So in this case Fn is equal to FG cosine theta يعني بەرامبەر FG خۆی نییە کاتە لەسەر inclined plane Fn بەرامبەر FG cosine theta. باشە ئەوە دوای شتێکی تر خوێن کە بەرامبەر ئەوەی تریشە ینی شتێکی تر خوێن بەرامبەر ئەم FG sin theta پێڵێن friction force. friction force بەرەو سەرەوە بێ ئەگەر ئەم ئۆبجێکتە بەرەو کوێ بێت بەرەو خوارە بەیانی ئەکسلرێشنەکەی بەرەو خوارەوە بێت کاتە لێرە ئەڵێ چی؟ The normal force is always perpendicular to the contact force but not always opposite in direction to the force of gravity. ئەوەتە opposite gravity نییە بەڵکو لەگەڵ یەک کۆمپۆننتە opposite as shown in figure 2b ئەمە فیگەرەکەی ئەمە بەسی لەمەیە باشە بەڵام تۆزە بە ئاڵۆستر کردوێتی هەر بەمە تێبگەیتی لێ کێشەت بۆ دروست نابێ. The normal force is perpendicular to the ramp not directly opposite to the force of gravity. In the absence of the other forces the normal force Fn is equal and opposite to the component of Fg that is perpendicular to the contact surface. ئەگەر بە opposite gravity نییە opposite ئەو کۆمپۆننتەیە کە نۆرماڵە لەسەر چی لەسەر سەرفێسەکە ینی FG cosine theta هەمیشە دایاگرامەکەش بەو شێوەیە. باشە
that is perpendicular to the contact force. The magnitude of the normal force can be calculated if n equal to mg cosine theta. mg يعني fg. باشا. The angle theta is the angle between the normal force and the vertical line, and also the angle between the contact surface and the horizontal line. ما بس لمايا ام انجليه او انجليش لانجامي ام دروزه بها انجليش لانجامي ام دروزه بلا ثيتا. طبعا دو اي بروف زاني ام بريش كاتو تشي ثيتا. بو بولي 12 پێویستمان بە یەک دیاگرامی وایە بێ هەر کاتێک ئەوە ثێتا بوو بزانیەوە ثێتا و بیشدانی ئاوا بۆ شێوەی ئەنەڵایز دەکرێت و ئاگادار بە fn بەرامبەرە بێ لەگەڵ fg کۆساین ثێتا نەک بەرامبەر بێ لەگەڵ fg خۆیان. ئەنجا شتێکمان هەیە بە ناوی چی؟ بە ناوی the force of friction force. What is the friction force itself? The force of friction. ئەمە ئالێرە جێگەیە بۆ بەڵام بەهۆی ئەو دایاگرامۆ ناتوانین لێرە دایبنین ئێستا لە پەڕەیەکی ترە دایانین. ئەمە هەشت ئەماکەین بە 9 باشە ئەمەش بە بێ بە چەند بێ بە 10 شتێکمان هەیە بە ناوی چیەوە؟ بە ناوی the friction force. Look, the force of friction. What is the force of friction? And the characters which is effects on it, and all information about the friction force. First of all, what the friction force, where the friction force came from. Friction force لچی ودید. سێکە باوکە friction force يعني هێزی یەخشاندن لە بینی دوو ئۆبجێکتە. ئێستا کە ئەمانە ناڕۆن لاریشکەیتەوە کەمێک ناڕۆن لەبەرەوەی فریکشنەیە لە بینی خۆیان و ئەو مەتریاڵەی ترا بەڵام بزەین خۆی friction force لە کوێوە دێت. ئالێرە باسێکی کردووە ئەنجاتین بە ڤیدیۆش سەیرەکەین. figure 3.13 ئەمە 12 باشە زین لێرە هەیە 3.13 ئەمە 12 ئەبێ سیانزەکەی بێت 12 ئەوەیە 3.13 سێکە باوکە. friction force لە microscopic heel and valley بەرزنزمی between two forces produced. A frictional force arises from complex interactions at the microscopic level between contacting surfaces. Most surfaces, even those that seem very smooth to the touch, are actually quite rough at the microscopic level. As illustrated in figure 3.13, note that the surfaces are in contact at only few points. When two surfaces are stationary with respect to each other, the surfaces stick together some. سیری ئەم دوانە کە ئەم دوانە تۆ ئاوا سیرێکی وازنانی بەرزنوزمی هەرتیان نیە بەڵام لە ڕووی مایکرۆسکۆپیکەوە ینی زۆر وردی سیریکەی دقت بە چەند گرنج و بەرزنوزمی تایە ئەوە فرکشن لە ئەنجامی ئەوەوە دێ. ئەگەرمانەیە بە ئەنیمەیشنێکیش سیری بکەین لوک ئەگەرمانێ بە ئەنیمەیشنێکیش سیری بکەین هەڵبەت ببورن لە مەکتەب داتەشۆمان هەیە بەڵام کارەبان نییە کارەباکەمان وێرانە لە بینی ئەم دوو کتێبەیە سیری بینی ئەم دوو کتێبە بکەتەوە باشە ئێستا بڕواناکەی کە چەند گرنج هەیە لە بینیانە بەڵام ئەها لەسەرەوە چۆنی دەخستووە ئەوە ئەها چۆن پلەی گەرمیەکە بەرزە بێتەوە ماناوە ئەوە چییە؟ ئەوە گەرمە بێ دیقەت بە look. The friction force between these two books is produced due to what? Due to the microscopic hill and valley between these two surfaces. That's why increasing the temperature. Okay, like this.
Okay, this is called a friction force. Okay. Now the friction force is we have two type of friction force. One of them is called static friction force. The another is called a kinetic friction force. Static and kinetic friction force. Step by step we will talk about the types of friction. Look, figure number A, because this jug of juice is in equilibrium, any horizontal force applied to it should cause the jug to accelerate. هر فرصێکی خەینە سەر ئەبێ و دەودە چی بکات دەست پێ بکە دەستکا بە جوڵە. If A yani applied force, if S yani static friction force سەیکە باوکە با من هەوڵدەم ئەمەت بۆ ڕوونکەم باوکە سەیکە ئەگەر ڕووناکیشمان دوێت ئەوە هەوڵەدەین ڕووناکیش دەستخەین باشە. اوكي سێکە باوکە من فۆرسێکە خەمە سەرم کالکولەیتەرە بەڵام ئێشتا دەستی نەکردووە بە جوڵە. Before it starts to move پێشەوەی دەستکا بە جوڵە فۆرسێکی خەمە سەر بەڵام ئەتا فۆرسەکە زیاترکەم ئەوی زیاتر ڕێگریم لێ یەکا کەواتە فریکشن فۆرسیش لەگەڵ یا زیاترە بێ پێش ئەوەی at this moment before starting to move, the type of friction force is called what? Is called the Fs max. It means maximum static friction force. سێکە باوکە ئێستا لێرەیە ئەوەی خسومان دەستەدی بەرامبەرە لەگەڵ static friction force پاڵێکە پێوەناوە باشە Fa and Fs. طبعا ئەمە دەسەکە هەڵە بۆی کراوە چکە تاوە لێرە پاڵ پێوەنا ئەو Fa Fsیش friction forceەکە ڕێگریەکە لە ڕۆشتن بەڵام ئەمە هەمیشە پێی ناوترێ Fs max چکاتێک پێوتە Fs max پێش ئەوەی before it start to move پێشەوەی دەستکا بە جوڵە تۆ دقت بە حاڵ فۆرسێک خەمە سەر ئەمە پێ ناڵێن Fs max یعنی maximum static friction force کە بەرامبەر من جێبەجێ بکە ئەم کالکولەیتەرە ئەی چ کاتێک پێش ئەوەی ئاوا بجوڵێت ئەی کە جوڵە کاتێک کە جوڵە هەر فریکشنی هەیە بەڵام جۆرەکەی پێڵێن kinetic friction force کەواتە فەرقی بینی static friction force و maximum static friction force یعنی سێشتا Fs مان هەیە یعنی static friction force باشە Fs static friction force Fs max maximum static friction force Fk مان هەیە پێڵێن kinetic friction force بزانین ئەمە یانی چی باوکە ئەمە ستاتیکەکەیان ئەوەیە کاتێک کە تۆ فۆرسێکی خیتە سەر بەڵام فۆرسی ئۆف گرافی فۆرسی فریکشنەکە کەمە هێشتا بە حاڵ فۆرسە خستۆتە سەری باشە کەواتە ئەمەیان بە شێوەیەکی نۆرماڵ ئەم Fs maxە ئەم مۆمنت ئەڵێن چی at the moment before starting to move پێش ئەوەی دەست بە جوڵەکە یەک سەکەند پێش ئەوە بۆ نمونە پێشەوەی دەست بە جوڵەکە پێڵێن چی Fs max
maximum static friction force. A kinetic أما when the object starts to move كاتێک ئۆبجێکتەکە دەستی بە جوڵە کردووە ئەو جۆرە فریکشنی لە بینی ئەو ئۆیاپێ لە بینی ئەو جووسە و بڵێن دەبێت شەربەتە لەگەڵ سەرفێسەکە پێڵێن چی پێڵێن kinetic friction force جۆری فریکشنەکە بریتە لە چی بریتە لە kinetic. ئێستا کە هەڵدین بە ئەنیمەیشنێک زیاتر ڕوونی بکەینەوە و دوایشی خوێنین کە ئایا بەندە لەسەر چی. Look. سێکەوەک ئەمە ئەگەر ئەم کەسە چی بکات وردە پاڵی بنێ ها دیقەت بە نووسراوە چی نووسراوە friction force ئەوتریش نووسراوە applied force ئەمە ئێستا بریتە لە static friction force نەگریتە لە maximum بەڵام before it start وردە زیاکە تا 100 نیوتن ڕۆشتووە ئەگەر دیقەتی بێ زیاتر پێشەوەی دەست پێ بکە ئەو پێڵەن ماگزیمم بەڵام ئێستا کە مادەم دەستی کردووە بە جوڵە ئەو بێتە چی بێتە kinetic friction force تەمان دیقەتی بە بزانن لە چەنە دەستی پێ کردووە بۆی دوای بەکاری نێنینەوە لە 90 نیوتن دەستی بە جوڵە نەکردووە لە چەنە دەست پێەکە 125 لە 125 و 140 ئانە دەست پێەکە بەڵام ئەگەر شتێکی بخەینە سەر واتە قورس بێ قورستر بێ تەمان ئەبێ فۆرسێکی زۆرتری خەیتە سەر بۆ ئەوەی دەست it starts to move look 125ەکە ڕۆژ دەدەیست نەڕۆشتووە زۆر زیاترمان کە 133 هەر ناڕوا 150 180 نیوتن 222 ئەو ئەنجا دەست کرد بە جوڵە تقریبا لە 300 نیوتنا دەست بە جوڵاکە بۆچی لەبەرەوەی تا نۆرمال فۆرس زۆرتر بێ هیل ئەند ڤالی ئەم بینە زیاتر بە ناویەکەچن بۆیە فۆرسێکی زۆرتر پێوە بۆی بڕۆ کەواتە ئەڵێن friction force is directly proportional with the normal force یان تا نۆرمال فۆرس زۆرتر بێ ئەو کاتە friction force زۆرترەوە بە قوتێکی زۆرتریش تۆ ئەتوانی چی بکەیت تۆ ئەتوانی پاڵی بنیت باش look so what is the static friction force the resistive force that opposes the relative motion خوێندووە یعنی ناوێت جوڵە هەبێ of two contacting surfaces that are at rest with respect to one another بەنسبەت یەکەوە چی بن وەستاو بن ئاگادار بە static friction force کاتی وەستانە پێشەوەی ئۆبجێکتەکە بجوڵێ کە جوڵە یەکسەرە بێ بە چی یەکسەرە بێ بە kinetic friction force ئەگەر دقت بێتوێتی لێرە fs is equal to minus f applied یعنی opposite direction بەڵام equal بەس کە بوو بە fs max ئەو کاتە f applied equal بێ بە fs maximum بەڵام کە دەستی کرد بە جوڵە دقت بە f applied زۆرتر لە kinetic friction force باشە و بۆ معلوماتی بە ڕێزیکتریشی خوێنین fs max دائما گەورەترە بێت لە kinetic friction force باشە تەمان بە نۆتێکیش ئەینووسین بۆ page 10 page 11 okay page 11 kinetic friction force is less than the static friction force ده چی معنیه؟ look
Okay, kinetic friction force, the resistive force that opposes the relative motion, باسی motionity of two contacting surfaces that are in moving, أو that are at rest بو ئاگادار بە past on one another کە بەسەر یەکاتیە بن ئەجوڵێن. The net external force acting on the object is equal to the difference between resultant force أكاتا چی أكاتا F applied minus FK چونکە FK friction force زۆر کەمترە بێوەک لە maximum static friction force. Frictional forces arises from complex interaction ئەوم بۆ باسکردن کە لە بین ئەو دوانەیە because of the addition the force requires to cause stationary objects to begin move usually greater than the force necessary to keep ئەبێ ئەو فۆرسی کە توی خیتە سەری گەورەتر بێ لە friction forceەکە ئەنجا دەست بە چیەکات دەست بە جوڵەکە. The force of friction is proportional to the normal ئەوم بۆ باسکردن لە ئەنیمێشنەکە هەتا ئۆبجێکتێک ماسەکەی زۆرتر بێ واتە ئەکشنی زۆرترە و ڕێکشنیش دەسەی زۆرترە بۆیە بە زەحمە دەتوانی چی لە بکەی بیجوڵێنی چونکە فریکشنی زۆر ئەبێ باشە فریکشنی زۆر ئەبێ. The friction force depends on the surface in contact پشت بە چێ بەسێ پشت بە جۆری سەرفیسەکە ئەبەسێ طبعاً ئاگادار بن دوو سەرفیس ئەگەر هاوشێوە بن بۆ منە بلۆک لەسەر بلۆک فریکشنی زۆرترە وەک لە بلۆک لەسەر کاشی بۆچی لەبەرەوەی هیل ئانڤاڵی گرنجەکانی سەری بەرزنزمیەکانی بلۆک و بلۆک بە ناویەکە ئەچن بەڵام بلۆک و کاشی ئاوا بن ئەم گرنجی زۆرە ئەم گرنجی کەمە بە ناویەکە ناچن بۆیە فریکشنیشان چێ بێ فریکشنیشان کەمترە بێ باش ئەمە kinetic friction force لەگەڵ ئەمە کە پێڵێن FK باشە ئەوەی تریان بریتە لە چی بریتە لە FS page 11 and page number 12 زين باسی چیەکە باسی چیەکە coefficient of friction force ئەکات. Okay, what is the coefficient of friction? Coefficient of frictions, it will divide to two types. One of them is called static coefficient of friction and another is called kinetic coefficient of kinetic friction force. The coefficient of friction force ئەبێ بە چەند بەش ئەبێ بە دوو بەش یەکێکیان پێڵێن میو ئەوە پێوتێ میو کەی باشانی ئەوان بسرێتە ئەمە coefficient of friction پێڵێن میو ئیتریان ئەوەتە کەیان ئەوەتە ئێسە باشە لە پۆلی دەشە ئەو سموڵەت خوێندووە بۆ مایکرۆ هەرامان شێوەیە تقریبا باشە ئەکاتە چی ئەکاتە میوکەی ئەکاتە FK over FN FN ئەزانین normal force FK ئەزانین kinetic friction force میو S ئەکاتە FS max over FN باشا اینجا the value of mu and the normal force on the object are known then the magnitude of the force coefficient of friction can be calculated directly ئەتوانین لەمەوە FS دۆزیتەوە بە cross product دوورادوانێکی پێ بکە یەکسەر ئەدۆزرێتەوە بەڵام ئاگادار بە هەمیشە چی تەمەن ئەمە ڕوڵی یەکەمە number 1 ئەوەش ڕوڵی چەندەمە ڕوڵی دووەمە ئاگادار بە هەمیشە میو S max لەگەڵ FS max گەورەترن لە چی گەورەترن لەگەڵ میو K لەگەڵ چی FK باشە بەڵام ئاگادار بە ئەبێ ماکسیمەمی لەگەڵا بێ ئینجا میو S گەورەتر بێت چکە لەوانەیە سەرەتای جوڵە میو K گەورەتر بێت لەو خۆ فۆرسەکە ئەوەنە زۆر نەبووە تا ئۆبجێکتەکە دەست بە جوڵە بکات بۆیە FS max لەگەڵ میو S max دایمە گەورەترە بن لەوانە طبعا coefficient of friction force the ratio of the forces ratio يعني divide the force of friction to the normal force acting between two objects friction force ئەکان دابەشی normal force ئەەکەی دیارە ئەمە پێویست پێ بێ بۆ پۆلی 12 وەکو ڕوڵەکەی ئەمەش تێبڵە بۆ لەبەرکردنی تەنا بۆ زانینە دقت بە steel on steel steel لەسەر steel بخێزین میو ئێسەکەی 0.74 کەچی میوکەی 0.57 کە دقت بە
زۆر فەرقیان هەیە ینی میو ئس زۆر گەورەترە لە چی لە میوکی و پاشان ئەگزامپڵێک هێنێتەوە لە سەری کە ئەمە ئەگزامپڵەکە لێرەدانین بۆی بتوانین پێکەوە چی لێ بکەین پێکەوە حەلیکە page 13 example problem 3c sample problem 3c solution sample problem 3c چیەکەی نێمە solutionەکەی حەلیەکەی بزانین ئەڵێ چی a 24 kilogram crate هێندێکمان هەیە 24 کیلۆگرامە ماسەکەی m is equal to 24 kilogram okay ماسی ئۆبجێکتەکە لێرە ئەگەر دایاگرامێکی بۆ بکەین ئەوە ماسەکەی m چەنە 24 kilogram okay initially at rest on the horizontal floor requires 75 Newton horizontal force to set in motion يعني if he applied بۆ ئەم ئۆبجێکتە بریتە لە چەند if a بریتە لە 75 Newton بۆ ئەم ئۆبجێکتە باشە to set in motion بۆی بخاتە جوڵە find the coefficient of static friction between the crate and the floor mu s داواکە mu s زي mu s چەنە باوکە چیکە طبعا بۆ معلوماتە ئەمە FA بەرامبەر ئەوە چیمان هەیە بەرامبەر ئەوە FS مان هەیە static friction force باشە و بەرامبەر ئەمەش چیمان هەیە FN مان هەیە مادەم ئەمە باڵانسە کاتە زام FN بەرامبەرە بەمەی خوارە بەڵام تۆ دێ ئەم ماسە ئەگۆڕی بە چی ئەبێ بیگۆڕی بە FG FG ئەم ئۆبجێکتە چی ئەکاتە چی ئەکاتە M times G mass multiply by G ماسەکە 24 times 9.81 ئەکاتە چی mass times ماسەکەی 24 times 9.81 ئەکاتە چەند ئەکاتە 235.44 نیوتن باشە ئاگادار بە ئەتوانینی لە بری FN ئەم مەگنیتیۆد دەدانی لەبەرەوەی ئیکۆڵن in opposite direction و لەبەرەوەی ئەمەش 10 کیلۆ بە جوڵە کاتە ئەو FS ماکسە ئەتوانی بەرامبەر ئەوە بەرامبەر applied force دای بنی ئەکاتە applied force ئەم دوانە ئیکۆڵە بن کاتێک کە تۆڵی mu s equal to FS over FN ئەتوانی لە بری FS چی دابنین F applied دابنی کاتە چەند 75 ئەی لە بری FN ئەتوانی ئەمە دابنی چکە ئیکۆڵن ئەکاتە 235.44 نیوتن ئەمەش نیوتنە باشە کاتە mu s دوو شتەوێ دەربارەی بزانین کە ئێستا بۆ شتە نووسمەوە ئەم دوانە ئەگەر دابەشکەین 75 divided by 235.44 ئەکاتە چەند 0.31 unitless سێکە باوکە ئالێرش بۆتە نووسمەوە میو دوو شتەوێ بزانین سمبڵەکانیان باڵی مەگنیتیودەکەی لە بینی 0 and 1 ئەبێ ئەمە قسەی یەکەم قسەی دووەم unitlessە یەکەی نییە یونیتی نییە باشە دقەتی بە سمبڵەکان هەمیان لە یەک کەمترن بۆ پۆلی 12 مەبەسمانە بۆ خوێندنی ئێوە یان لە یەک زیاتریشمانەیە باشە خۆی لە بینی سفر بۆ چەنایە سفر بۆ یەک ئەگە پرسیار هەل کردو لەوە گەورەتە دەرچوو یانی دڵنیا بە لە شوێنێکە هەڵەیەکی کردووە So this is the end of chapter 3 ئەمەش کۆتایی chapter 3 بۆ هیوایم انشاءالله ئیسفادەتان لێ کردبێ خوێندکارانی ئەزیز یاخوا سەرکەوتو و سەربەرز بن انشاءالله بۆ پۆلی 12 مەلزەمێکی چاک ئامادە ئەبێ بێخەم ملێ ئەمە تەنها بۆ ئەوەیە خوێندکار شارەزا بێ لەمانە دوایی بەکاری بێنێتەوە بۆ پۆلی چەند
بۆ پۆلی 12 سێکە خوێنکارانی هەزی سەر بۆی بیبینن کە لە چ کاتێکا پێویستیان پێ بێ لە پۆلی 12 ئەمە چاپتر 1 تەمان چاپتر 1 بە تەرتیب هەمووی ئامادەی ئینشاڵڵا بۆ پۆلی 12 بە دایگرام بە ڕەسم بە بێکێشە لە شوێنێکا بەکاری هێنن باشە سێکەن خوێنکارانی هەزیز لێرە بەکاری هێنین mu is equal to fs over fn کەواتە ئەوە ئەگەداری بن ئینشاڵڵا بۆ مەبەستمان لەوێ بۆ 12 لێرە شابەکارێن mu is equal to fs over fn ئینشاڵڵا بە خزمەتی ئەگەن بۆیە وتم ئەو دوو ڕوولە بزانن و لێرەش fg خوێنەوە gravitational force و سەرکەوتوو بن ئەمەش بریتیە لە سۆلوشنی هەموو پرسیارەکان ئینشاڵڵا هاتان بینمەوە کاتێک شاد خواتان لەگەڵ